مامۆستایانی هێژا ئەم کاتەتان باش. بفەرموون بۆ ڤیدیۆیەکی فێرکاری لەبارەی چۆنیەتی چوونە ناوە بۆ پلاتفۆرمی ئی پەروەردە. سەرەتا بە مۆبایل بێت یان کۆمپیوتەر بێت لاپتۆپ، لە ڕێگەی browser ەکانەوە چینە ناو گوگڵەوە و search بۆ وشەی ئی پەروەردە ئەکەین بەم شێوازە. یەکەم بژاردە یان یەکەم اختیار کە ئەکرێتەوە پیشانیەدا کلیکی لەسەر ئەکەین، واتە کرتەی لەسەر ئەکەین. لە شوێنی کۆدی بەکارهێنەردا کۆدی ئی پەروەردەی خۆمان ئەنووسین، واتە کۆدی MOE شی پێوترێ بەم شێوازە. لە خواریەوە وشەی نهێنی کە ئەبێتە ڕێکەوتی لەدایک بوونەکەمان بەم شێوەیە. دواتر لەسەر چوونە ژوورەوە کلیک ئەەکەین و یان کرتە ئەەکەین و account ەکەمان بۆ ئەکرێتەوە، واتە پلتفۆرمی ئی پەروەردە ئەکرێتەوە کە هەر کەسەمان ئەچینە ناو account ی خۆمانەوە بەم شێوازی کەی بین. ئی من account ی خۆم ئەحمەد ڕەسوڵ ئەحمەد عوسمان. ئەمانە ئەم بەشانی لە خۆ گرتووە: ئی پەروەردە، ئی پەروەردە، ئی ڕاهێنان، ئی کتێبخانە، ئی خێزان. ئی پەروەردە کۆمەڵێک بەشی تری تایە: مامۆسایان و فەرمانبەران، ئەوە کلیکمان لەسەر کرد، لیستی مامۆسایان و فەرمانبەران، لیستی مۆڵەتەکان، هەتا دوایی ڕاپۆرتەکان. ئەگەر بگەڕینەوە دواوە بۆ قوتابیەکان بە هەمان شێوە، مش گەڕان بۆ قوتابی، لیستی قوتابی. هەروەها لە قوتابخانەکانە کۆمەڵە زانیاری باشتیا لەبارەی قوتابخانەکانەوە، لیستی قوتابخانەکان و نەخشەکانیان و هەتا دوایی. ئەمە لەناو ئی پەروەردەیە. هەروە لەناو ئی خێزانیشدا کۆمەڵێک باس و بابەتی باش و بەسوودی تایە. لەناو ئی کتێبخانەیە بە هەمان شێوە کۆمەڵێ پەرتووکی باشی بوارە جیاوازەکانی تایە، بە تایبەتی پەرتووکی بواری طبعا لێرەشەوە ئەتوانی زمانەکان هەڵبژێری، ئینگلیزی، عەربی، کوردی. لێرە ناوی خۆت تۆمارەکەیت و وشەی نهێنی و چوونە ژوورەوە، ئەنجا لیستی پەرتووکەکان ئەبینی کە بە تایبەتی لە بواری پەروەردەیدا پەرتووکی زۆر باشی تایە. ئەگەر بگەڕینەوە بۆ دواوە، ئێستا ئەوەی کە ماوەتەوە ئی ڕاهێنان، کلیکی لەسەر ئەەکەین. ئەم بەشە بەڕاستی زۆر گرنگە و کۆمەڵی کۆرسی زۆر باشی تایە. طبعا ئەتوانین زمانەکە لێرە هەڵبەت یا سۆرانی یان بادینانی هەڵبژێرین بە ویستی خۆمان. ئەمەش لێرایەکەی بینن، ئەتوانین dashboard بگەڕین، dashboard ی سەرەکی، پرۆفایلی خۆمان شخصی، پەیڕەوی، تایبەتمەندی و چوونە دەرەوە. توانین تەواو لە پلتفۆرمەکە بچینە دەرەوە. ئەم MOE یش کۆدی ئی پەروەردەی بەشدار بۆکە یان ئەو کەسەی کە بەکارهێنەرەکە کە چۆتە ناو پلتفۆرمەکەوە. لێرە هۆبەی ڕاهێنانمان هەیە، کۆمەڵێکینمان هەیە ئێستا کۆمەڵێک لێرە کۆمەڵێک بەشمان هەیە، گروپی ئەرکەکانی من کە ئەمانە ئەرکەکان پیشانەدا لە ناو ئەو کۆرسانێک کە پێشکەش وەرگرتووە، ئەرکت بەرز کردوێتەوە، هەموو ئەرکەکان لەوێدا بە کۆمەڵی پیشانەدا بە کۆکراوەی. لێرەدا پرسیارخانە، کۆمەڵێک پرسیار و وەڵام، مەش چۆنتی بەکارهێنانی dashboard. ئەگەر لەسەر هۆبەی ڕاهێنان کلیک بکەین یان کرتە بکەین، ئەمەش دیسانەوە کۆمەڵێک بەشی تری تایە. لێرەدا ئەمەی زیاتر مەبەستمانە هونەری ڕاهێنەرایەتی، کلیکی لەسەر بکەین بەم شێوازە ئەکرێتەوە. ئەمە با بڵین کلیکمان لەسەر کردووە. یەکەم شت کە ئەیبینین ئەم ڤیدیۆیە. مامۆسا بەڕێزە لەم ڤیدیۆ فێرکاریدا چۆنتی بەکارهێنانی هۆبەی ڕاهێنان و لە ناویدا هونەری ڕاهێنەرایەتی بە تەواوی باس ئەکات و بە وردی هەموو لایەنەکانی ئەخاتە ڕوو. لە دوای ئەوەی کە ڤیدیۆکەمان بینی، توانین لەسەر بەشداری بکردن یان پێویستە لەسەر بەشداریکردن، ئایکۆنی بەشداریکردن ئەمەی کە بەڵین ئاماژەکەی لەسرە، مؤشیرەکە، کلیک بکەین یان کرتە بکەین. ئەوە دواتر لە هونەری ڕاهێنەرایەتیدا، لە بەشی هونەری ڕاهێنەرایەتیدا ئەم کۆمەڵە کۆرسە جیاوازانەمان بۆ دەکاتەوە کە هەمویان بەڕاستی زۆر پێویست و زۆر گرنگن و پڕن لە زانیاری باش، هۆشیاری و کارامەیی مامۆستا و هەر کادیر و پەروەردەکارێک، هەر کادیرێکی پەروەردەی و هەر پەروەردەکارێک دەباتە ئاستێکی بەرزتر، چ مامۆستا بێت، چ بەڕێوەبەر بێت، چ مامۆسای ڕاهێنەر بێت، چ سەرپەرشتیاری بەڕێز بێت، چ هەر کادیرێکی پەروەردەی بێت، تەنانەت بە بەڕێوەبەری پەروەردەکانیشەوە. بەم شێوازە ئەمە هەموو لایەنەکانی خراوەتە ڕوو. بۆ نمونە لەسەرەوە ئەمە کۆرسەکان، طبعا لە سەرتاوە دەروازە وەکو ناساننێکە، هەمویان چیە ناوەوە، وردەکاری زیاتری تایەوە. لە بەرامبەریا بەروارەکان پیشانەیە کە تۆ ئەو کۆرسەت وەرگرتووە، خوێندوتەوە یان تەماشات کردو ئەگەر ڤیدیۆ بێ. لەگەڵ یا کارامەی تەکنۆلۆژیا، بۆ نمونە ئەمە کارامەی تەکنۆلۆژیا هەموو ئەم بابەتانەی تیا کارامەی تەکنۆلۆژیا، ئەمەی سەرەوە browser، ئیمێڵ و form، ئەمەیان Microsoft Word و ئەمە بەس کارامەی تەکنۆلۆژیا ئەو کۆرسە، واتە کۆرسی کارامەی تەکنۆلۆژیا و دواتر بەشی Microsoft PowerPoint، کەواتە سێ بەشە. ئەنجا کارامەی با بڵێین ببوورە چوار بەش، Microsoft Teams کەمە زۆر گرنگە بۆ وانەوتنەوەی سەر هێڵ، واتە ئۆنلاین یان کۆڕ و کۆبوونەوەی پەروەردەیی لەسەر هێڵ یان خول و کۆرسی سەر هێڵ واتە ئۆنلاین. Tool و ئامڕازی زۆر باشی تیا بەردەستە کە ئیسفادی لێ بکەین. و لێرەدا کۆرسی نووسین و خوێندنەوەزانی هەیە کە دوو بەشە، بەشی یەکەمیان ڕێنووس خاڵبەندی، بەشی دووەمیان هونەری خوێندنەوەزانی و نووسینی ڕاپۆرت، تەبعەن بە شێوەیەکی زانستی و ئەکادیمی و پەروەردەی. ڕێبەرایەتی و ڕێنوێنی، ئەمیش کۆرسێکی ترە کە لە چەند بەشێک پێێتەوە، ڕێنوێنی و فێربوونی پیشەوەرانە، سازمانی فێرکان و سازمانی فێرکار و ئاسانکاری لە پرۆسی فێربووندا، گوتوبێژ و ڕێنوێنی هاوکارانە. ئەمە بەشی کۆتایی کۆرسەکەیە. هەروەها کۆرسی ئاکاری پیشەوەرانە لە سێ بەش پێک دێت، لە گوێڕایەڵیەوە بۆ بەرپرسایەتی بەشی یەکەم، بەشی دووەم ڕێبەستن لە چەپاندن، بەشی سێیەم چارەی ناکۆکی. هەروەها بیردۆزەکانی فێربوون و فێرکاری. یعنی ئەگەر ئەمان هەموو بکەینەوە لە ناوە چەندین بەش و چەندین بڕگەی تریان تایە و چەند هەر بڕگەیەک لە چەندین ڤیدیۆ پێکاتوە یان لە چەندین text یان بە پەرتوکی تایە بە شێوازی PDF ئەیخوێنیتەوە، هەروەها لە کۆتایی هەموو بەشێکیشدا چالاکی تایە و گفتوگۆی بەشی تایە، یان ئەتوانین بڵێن ئەو چالاکیانی تێدایە و ئەو ئەرکانی تایە کە بەشداربوو پێویستە بەرزیان بکاتەوە، واتە upload یان بکە. لێرەدا مەسا بۆ نمونە ئەگەر بەس تەماشا ئێمە بکەین ئەم بیردۆزەکانی فێربوون سەیرەکەی لە جۆن دێویە باسی یەکە بۆ ماریا مۆنتیسۆری، بیردۆزەکانی فێربوون لای ئەریک ئەریکسۆن کە ئەمە سویدیە، ژان پیاژێ طبعا سویسریە، ڤیگۆتسکی کە ڕووسیە، هەمویان بەوردی باسەکە کە ئەمانە زانا و پەروەردەناسی گەورە بوون و کاریگەری گەورەیان هەبوو وەکو قوتابخانە و مۆدێلیان لێ هاتووە لە بواری پەروەردەی هاوچەرخ و سەردەمدا. بەم شێوازە ئەمانە هەمویان لە ناوەوە چەندین بەش و بڕگەی تریان لە خۆیان گرتووە و لە کۆتایی هەر چالاکیەک و هەر بەشێک و هەر بڕگەیەکدا لەسەر بۆ نمونە یعنی با بڵێین بۆ نمونە ئەمە لەسەر ئەم شێوازە ئێستا ئەمە چەند ڤیدیۆیەکە تەماشایانەکەی هەموویان هەتا کۆتایی. لە کۆتایی ئەم بەشەدا کە ئەم ڤیدیۆیانەمان هەموو تەواو کرد و تەماشامان کرد و گوێمان لێگرتن، لەسەر وشەی تەواوم کرد کلیک ئەەکەی یان کرتە ئەەکەی. ئەمە بۆ چییە؟ بۆ ئەوەیە کە ئاستی progress ەکەمان بەرز ببێتەوە، واتە ئەم ژمارەیە ئەمە ڕێژەی وەرگرتنی کۆرسەکان و بەش و بڕگەکانە لە ناو کۆرسەکانە. هەتا لەسەر وشەی تەواوم کرد کلیک نەکەی ڕێژەی و ئاستی ئەم progress ە بەرز نابێتەوە. لەگەڵ وەرگرتنی هەر بەش و بڕگەیەکدا لەگەڵ وەرگرتنی هەر بەش و بڕگەیەکدا ڕێژەی ئەم progress ە بەرز ئەبێتەوە بەم شێوازە. لە کۆتاییدا وەکو ئەیبینن توانستی فێرکاری فێرکاری و خویاکردنی بیرکردنەوە هەتا دوایی، ئەمە کارامایی دیداکتیکانەی مامۆستا. بەم شێوەیە مامۆستانی بەڕێز سوود و کەڵکێکی زۆری هەیە پلاتفۆڕمی ئی پەروەردە و لە ناویشە پلاتفۆڕمی یان بەشی ئی ڕاهێنان کە ئەچیتە سەر هونەری ڕاهێنەرایەتی، ئەم کۆمەڵە کۆرسە جیاوازانەی لەخۆ گرتووە. دواتر ڕێژەی progress ەکە بەرز بێتەوە کە هەمویان بە تەواوی وەرگرت و هەموو چالاکیەکان ئەنجامدا و هەموو لە کۆتایی هەموو بەشەکاندا ئەرکەکان بەرز کردەوە، هەموو بڕگە و بەش و بابەتەکان مەزبوط بوو، ئەوە ڕێژەی progress ی وەرگرتنی کۆرس و بابەت و بەش و بڕگەکان ئەگاتە 100% وەکو ئەمەی کە ئێستا ئەیبینن لەبەر چاوتانەیە. ئەمە من هەموو کۆرسەکانم وەرگرتووە و هەموو بابەتەکانم تەواو کردووە، هەموو چالاکیەکانم ئەنجام داوە و هەموو ئەرکەکانم بەرز کردووەتەوە، واتە upload م کردووە. لێرەشدا ئەنجامی هەڵسەنگاندن هەیە، یان ئەو لیژنەیە یان ئەو ڕێنوێن و ڕاهێنەرە بەڕێزەی کە سەرپەرشتی ئەم کۆرسە ئەکا ئەنجامی هەڵسەنگاندنەکان لێرەدا دادەنێت و feedback یش بە ڕوونکردنەوەی تەواوە ئەخاتە بەردەستی بەشداربوو. لێرەش تەبعەن وەکو هەموو کۆرسێکی تری ئاسایی بڕوانامە هەیە. بەرحاڵ تابەن ئەمە لێرەیە زمانی بنزار یان شێوەزاری سۆرانی یان بادینانی بە پێی خواستی بەشداربوو هەڵیەبژێریت و بەو شێوازە ئەمە هونەری ڕاهێنەرایەتی بوو بە شێوەیەکی سەرپێی و خێرا مامۆساگەن مامۆسایانی بەڕێز وەکو ئاماژەمان پێکرد ئێستا گەر بڕینەوە بگەڕینەوە بۆ ئەمە ڕوپەڵی سەرەکی پلتفۆرمی پەروەردەیە و لێرەدا چوونە دەرەوە کلیگەکەین بەم شێوازە هیوادارین ئەم ڤیدیۆ فێرکاریە سوود و کەڵکی هەبوو بێ و ڕەزامەندی هەموو لایەکتان بێت هەر شاد و سەربەرز و سەرفراز بن.